بەڕزان خۆشی سەلاانم جاردە باسیەوە کەین چۆن ڤیددیو وێنێ لە ئینستاگرام دانی بێ ئەوی تەڵاق بێت یان کوالتی دابازی سەرتا لە ئایفۆنەوە دەست پێکرد نووسینە بەدامی ئینستاگرام دەکەیت باشان لێرە بۆ نە ڤیددیو گەێنی نەکست دەکەی نەکست باشان چی ئەەکەی ئەدڤانس سێتینگ لێرەدا ئاخیر بەشکەن و ساوا داتاوی سێچ های کوالتی ئەپلۆت ئەبێ شین بێ بەم شێوەیە پاشانەوە ڕێگای یەکەم ڕێگای دووەم ئەبێ بچێت سێتینگ ڕۆنا پروفایل خۆت ئەم سێ خەتە سێتینگ پاشان چی بەشی ئەکاونت پاشان دێ ئەم بەشە نووسەوە داتاوی سێچ پێویستە ئەم بەشە چالاک بێ ئەمە لە ئایفۆن ئێستا لە ئەندرۆیدی شەباسیەکەم ئەم شێوەیە ئەچێ ئەم سێ خەتە پاشان سێتینگس ئەکاونت پاشان دێ بەشی مۆبایل داتاویس لێرە ئەمە شی بکە ئەمەش بکە بە مۆبایل زای وایفای شیشی بۆ زیاد بووە سەتاشینە سێتینگ لە ئەندرۆیدا پاشان ئەکاونت لێرەدا مۆبایل داتاوی سێچ لێرەدا ئەم بەشە های ریسۆلیوشن میدیا ئەمەش بکە بە مۆبایل زائید وایفایان یانە بێت لەسەر هەردووکیان بێ ئەگە وایفای بێ تەنە بۆ وایفای یان نێڤەرانی هەرگیز بەستۆ بی کە بە ئەوەیان پاشان ئەمەشیان ئەپلۆد ئەهای کوالیتی ئەوە شوێر کە بە ئۆن توانیمەیان بکەی بە ئۆف کێشەی نییە.